دووەمین کۆنفرانسی زانستی نێودەوڵەتی سەنتەری دەستنووسخانەی زانکۆی سۆران، کۆنفرانسی ئیبن ئادەمی باڵەک. ئیبن ئادەمی باڵەک، قەڵەمێک بە باڵای هەڵگورد. عەلامە ئیبن ئادەم ناوی محەممەد کوڕی ئادەم، کوڕی عەبدوڵڵا کوڕی محەممەد، کوڕی یوسف، کوڕی عوسمان، کوڕی ئەلیاس کوڕی حوسێنە. بە ئیبن ئادەم ناسراو بووە. لە ساڵی 1750 زایینی لە گوندی ڕۆستی باڵەکایەتی لەدایک بووە و سەرەتا لە لای باوکی خۆی خوێندوویەتی و دواتر چۆتە مەدرەسەی مەلا محەممەد عەبدوڵڵای بایەزیدی و ماوەیەک لەوێ ماوەتەوە. لای مامۆستایانی وەک مەلا ڕەسوول گۆرانی، مەلا عەبدوڵڵای شێخانی، مەلا عەبدوڵڵای گڕاوی خوێندوویەتی. هەروەها بۆ خوێندن چۆتە مهاباد و لە ساڵی 1780 دا ئیجازەی زانستی وەرگرتووە. لە گوندەکانی مەمی خەلان و ناوبەرگە مەلایەتی کردووە. لەبەر زاناییەکەی، مستەفا بەگی ئۆغزبەگی میری ڕواندز بە ئیمام و مودەڕیس و موفتی دەڤەرەکە هەڵیدەبژێرێت. ئیبن ئادەمی باڵەک لە ساڵی 1844 لە گوندی دێڵزە کۆچی دوایی کردووە. لە قوتابییەکانی زانای گەورە دەتوانین ئاماژە بە مەولانا خالیدی شارەزووری، مەلا محەممەدی خەتی، مەلا عەلی وەسانی، مەلا عەبدوڵڵای گەڵاڵی و مەلا ئەحمەدی کوڕی بکەین. زانای عەلامەی بەناوبانگ محەمەدی کوڕی ئادەمی کوڕی عەبدوڵای باڵەکی لە ساڵی 1160 ی کۆچی لە دێی ڕوستی باڵەکایەتی لەدایک بووە، یەکێک بووە لە کەسایەتە هەرە ناودارەکان. لە لای مەلا عەبدوڵای بایەزیدی فەترەیەکی باشی خوێندووە. هاوسەردەمەکانی مەلا یەحیای مزوری بووە و مەولانا خالیدی نەقشبەندی، مەلا عەبدوڵای گەڵاڵی، مەلا عەلی وەسانی، ئەوانە یەکێک بووینە لە قوتابیانی ئیبن ئادەم کە فەترەیەکی زۆر زانست و زانیاران لای ئیبن ئادەم خوێندووە و ئەتوانم بڵێم مەسعود محەممەد لە زۆربەی زۆری نووسینەکانی خۆی ئاماژە بە گەورەی ئیبن ئادەم ئەدا هەم لە بواری زانستی هەم لە بواری ڕۆشنبیری هزری مەعریفیدا و لە هەمان کاتدا یەکەشی وەکو سبغەتوڵای حەیدەری دەڵێ ئەگەر هات باو زانستەکانی دنیا هەمویان ون ببان هیچ کتێبێکی دنیا نەما بە ئیبن ئادەم دەیتوانی ئەو هەموو زانست و زانیاریە لە دەستنووسی خۆی و یان لە عیلمی خۆی بنووسیتەوە. ئیبن ئادەم لە ساڵی 1237 کۆچی دوایی کردووە لە گوندی دێڵزەی نێزیک قەزای چۆمان. ئەسپەردەی خاک کراوە و گۆڕی لەوێیە. ئیبن ئادەم باو وایە وا لەناو خەڵکا ئەگەڕێتەوە دەستخەتەکانی کەوتونەتە ناو ئاوە و فەوتاون و لەناوچوون، بەڵام ئەوەی کە من بینیم دەستخەتەکانی ئیبن ئادەم بەڵێ کەوتونەتە ئاوەوە، دەستخەتەکانی دەرهێنراون لە ئاو و لە بەغدا پارێزراون و شوێنەواری ئەوەیان پێوە دیارە کە لەناو ئاو دەرهێنراون و بەعزێکیان کوژاوەتەوە بەعزێکیان نەکوژاوەتەوە. ئەمە لەبارەی دەستخەتی ئیبن ئادەمەوە ئەمە وەکو ڕاستکردنەوەیەک ڕاستی بکەمەوە. دەستخەتەکانی تری ئیبن ئادەم بڵاون لە شوێنەکانی تری جیهانە و ئەبێ بە شوێنیانە بگرن و بیان دۆزنەوە و یەکیان بخەن و بەڵکو تەنانەت دیوانی شعری کوردیشی بدۆزرێتەوە کە تا ئێستا کەس هەواڵی نازانێت، لەوانەشە دیوانی هەبووبێت و. زانایەکی گەورە، شارەزا لە هەموو زانستەکانی سەردەمی خۆی، لە زمانی عەرەبی و فارسی و کوردیدا سەرامەت، لە زانستەکانی زماندا، لە زانستە عەقڵیەکاندا، لە زانستە نەقڵیەکاندا دانراوی هەیە، نزیکەی 45 بەرهەمی بۆ تۆمار کراوە. قسەکردن و باسکردنی ژیانی ئەم کەسایەتیە ئێستا لە هەموو کاتێک زیاتر پێویستە و پێویستە ناوەندە ئەکادیمیەکانمان گرنگی زیاتر بدەن بۆ ناساندنی کەسایەتیە زانستیەکانمان، زانایانی ئاینی بە دەرەجە یەک کە تا هاتنی مۆدێرنەش ئەوان ئاڵاهەڵگر و مەشخەڵدانی زانست و زانیاری و ئەدەبیات بوون لە کوردستان. ئەوەی کە بەلای منەوە گرنگە ئێمە چۆن سوود وەربگرین بۆ ئێستا لە کەلەپوور و لە توراسی عەلامەیەکی وەکو ئیبن ئادەم، بەرهەمەکانی، کتێبەکانی چۆن ببوژێنینەوە، چۆن چەمکە مەعریفیەکانی تەوزیف بکەین بۆ ئێستا، چۆن نەوەی نوێ ئاشنا بکەین بەو مەنهەج و میتۆدەی کە ئەو زانایە لەسەری ژیاوە، لەسەری بیری کردۆتەوە، چۆن ڕوانیوێتە بوون، چۆن ڕوانیوێتە ژیان، چۆن ڕوانیوێتە پەیوەندی نێوان زانستەکان، هەڵوێستەکانی ئەو لەسەر کۆی زانستەکان، لەسەر کۆی دیاردە کۆمەڵایەتی و سیاسیەکان، لەسەر پەروەردە، لەسەر. پەیوەندی ئینسان بە خوداوە، بە کۆمەڵگاوە، ئەمانە هەمووی جێی باس و لێکۆڵینەوەن و بوارێکی زۆر بە پیتن بۆ ئەوەی توێژەرانمان کاری لەسەر بکەن. بەڕاستی ئەم کەڵە زانایە شەخسیەتێکی هەڵکەوتووی ناوزانانی کوردە، بگرە زۆربەی هەرە زۆری ئەوانەی کە قسەیان لەبارەی ئیبن ئادەم کردووە و نووسینیان لەبارەی کردووە، وەسفیان کردووە کە ئیبن ئادەم پێش سەردەم و زمانی خۆی کەوتووە بە سەدەیەک. ئیبن ئادەم یەکێکە لەو زانایانەی کە بە حەقیقەت زۆرترین موئەلەفاتی هەیە. هەندێک لە معاصرینی خۆیان گوتویانە زیاتر لە 100 کتێبی هەیە، زیاتر لە 100 دانراوی هەیە. لەو 100 دانراوە زۆرێکی زۆریان ماوە نەدۆزراونەتەوە، هەندێکیشیان دۆزراونەتەوە و ناویان هەیە بەڵام وەک کتێب نین. من لەم دوایە بەختەوەر بووم بە دۆزینەوەی عنوانێکی تری کتێبی ئیبنی ئادەم بە ناوی عەتیەت الخلان لە زانستی سەرفە. ئەم کتێبە وەک ناو ماوە کتێبێکی ئیبن ئادەمە بەڵام بۆ خۆی ونە دیار نییە. ئینشاءڵڵا بە هەوڵی باحیسەکان هەوڵ دەدرێ ئەم کتێبانە هەر هەمووی بدۆزرێتەوە و هەمووی چاپ بکرێت کە زانایەک لەسەر دانراوی زیاتر هەبێ دیارە مستەوای زانستی زۆر بەرزە. هەر مستەوای هەر بزانایشیش مستەوای زانستی بەرز بوو بێ حتمما تەڵەبە و فەقەی زۆری هەبوون، قوتابی زۆری هەبوون. شێخ ئەحمەد ئاغای دێڵزێ لە نامەیەکدا بۆ بەندا نووسیویە لە ساڵی هەشتاکان دەڵێ مەلای ئیبن و ئادەم کە ئەو بە مەلا محەممەدی ئیبن مەلا ئادەمان باسی دەکا دەڵێت هەمیشە زیاتر لە 120 فەقێ تا 160 فەقێی هەبووە، بەڵام لەو 120 فەقێ تا 160 فەقێ لەبەر ئەوەی مێژوو وەک پێویست نەنووسراوەتەوە لەو 120 فەقێ تا 160 فەقێ کە هەیبووە دەبوایە ئێمە ئێستا لیستێکمان هەبایە زیاتر لە 200 ناوی قوتابیانی ئیبن ئادەممان لەبەردەست هەبوایە، بەڵام بەداخەوە بەهۆی ئەوەی مێژوو وەک خۆی نەنووسراوەتەوە ئێستا ئێمە ناوی چەند زانایەکمان لەبەردەستە کە قوتابی ئیبن ئادەم بوون، لەوانە مەولانا خالیدی نەقشبەندی کە یەکێکە لە قوتابیە هەرە باڵاکانی ئیبن ئادەم، هەروەها مەلای خەتی یەکێکە لە قوتابیە هەرە باڵاکانی ئیبن ئادەم و مەلا عەلی وەسانی ئەوە یەکێکی ترە مەلایەکی گەڵالیش ئێستا ناوەکەم نایەتەوە بیر. ئەمانە گەورە قوتابیانی ئیبن ئادەم بوون کە بوونە گەورە زانانی سەردەمی خۆی. ئەم هەنگاوە و کۆنفرانسی لەم جۆرە بۆ زیندووکردنەوەی سامانی کلتووری و هزریمان، هەوڵێکە بۆ گەڕانەوە بۆ ناو دەقی مێژوو و کۆتایی هێنان بە پەراوێزنیشینی. ئاوێتەکردنی ڕوانگەیەکی نوێی تیۆرییە. یان هەر هیچ نەبێ لە گۆڤارەکەیانا عەرزێکی بکەن لە باتی ئەوەی کە کتێبی دایکی مەکسیم گۆرکی چاپ بکەن یان کتێبی کێ چاپ بکەن ئەو کتێبەیان چاپ کردایەت ئەو کتێبە مایەوە. ئیبن ئادەمی باڵەکی یەکێکە لە زانا گەورەکانی کورد کە لە سەدەی 18 و سەدەی 19 بووە، بە دەقیقی لە ساڵ 1750 ی میلادیا لە دایک بووە. سەرەتای خوێندنی لە ناوچەی باڵەکایەتی و لای باوکی خۆی مەلا ئادەمی باڵەکی دەستی پێکردووە. مەلا ئادەم یەکێ بوو لە مەلا گەورەکانی ئەو سەردەمە، مەدرەسەی هەبووە، کتێبخانەی هەبووە لە گوندەکەی خۆیانە لە گوندی ڕۆستا و قوتابی و فەقێی زۆری هەبووە. سەرەتای خوێندنی لای باوکی دەست پێکردووە محەممەدی ئیبن ئادەمی باڵەکی و پاشان چۆتە لای محەممەد عەبدوڵای بایەزیدی کە یەکێ بووە لە مجاز و لە مەلا گەورەکانی زانایانی حەیدەری، یەکێ بوو لە زانا گەورەکانی ئەو سەردەمە و لای ئەو کۆتایی بە خوێندنی هێنا و ئیجازەی مەلایەتی وەرگرتووە کە بۆ بە مەلا لە ناوچەی ڕەواندز و باڵەکایەتی. ئەو کاتە سەردەمی میرایەتی سۆران و میری کۆرەی سۆران بووە، مەلایەتی کردووە. لەبەر ئەوەی کە مامۆستایەک و زانایەکی بەتوانا بووە لە ڕووی زانستیەوە، لە ڕووی خوێنەواریەوە، میری کۆرە، میری سۆران ئەیباتە پایتەختی میرایەتی سۆران، ئەیباتە ڕەواندز و ئەیکا بە مامۆستای مودەڕیسی مزگەوتی گەورەی ڕەواندز و و ئەیکا بە موفتی میرایەتیەکەی. ساڵانێکی زۆر لەوێ خزمەتی کردووە. لەگەڵ ئەوەشا کە موفتی و قازی میرایەتیەکە بووە، بەردەوام مەدرەسەی هەبووە، تەدریسی کردووە، کۆمەڵە زانای زۆر گەورەی پێگەیاندووە. یەکێک لەو زانا گەورانەی کە ئیبن ئادەم پێیگەیاندووە مەولانا خالیدی نەقشبەندییە، یەکێکیان مەلا عەبدولڕەحمانی ڕۆژبەیانییە، یەکێکیان مەلا عەبدوڵای گەڵاڵییە، زۆر زانای گەورەی تر، یەکێکیان مەلای خەتێ، یەکیان شێخ عەلی وەسانی. ئەمانە کە لای ئیبن ئادەم خوێندوویانە و کاریگەریەکی زۆری بۆ دوای خۆشی جێهێڵاوە. تەنانەت. حاجی قادری کۆیی کە یەکێکە لە شاعیرە گەورەکانی بیری نیشتمانی و بیری کوردایەتی لە ژێر تەئسیری ئەفکار و بۆچوونەکانی ئیبن ئادەمە کە حاجی قادر ڕاستەوخۆ لای مەلا ئەحمەدی ئیبن ئادەم کە کوڕی ئیبن ئادەمی باڵەکیە دەرسی خوێندووە لەگەڵ مەلا عەبدوڵای جەلیزادە و توانیویانە جوڵانەوەیەک، چاکسازییەک، نوێ کردنەوەیەک لە ڕەوشی ئایینی، ڕەوشی خوێندن و خوێنەواری و زانستی و لە ڕەوشی دینداری و فەرهەنگی لە هەموو کوردستانا دروست بکەن. ئیبن ئادەم کاریگەری زۆری هەبووە لەسەر مێژووی کورد و لەسەر بزافی خوێندن و خوێنەواری و ڕەوشی ئایینی لە هەموو کوردستانا و یەکێکە لە زانا گەورەکانی کورد. دیارە ئیبن ئادەمی باڵەکی یەک لەو کەسایەتیە هەرە دیارەکانی مێژووی کوردە و یەک لە زانا پایە بەرزانەیە کە مێژووی کورد شانازی پێوە دەکا و کاریگەری بەسەر جۆرێک لە زانایانی دیکە و مامۆستای جۆرێک لەو زانا گەورە پایە بەرزانە بووە کە کورد شانازی پێ دەکات. تەنانەت ناوبانگی ئیبن ئادەم خۆی کە نەک لە تەنیا لەو کوردستان بەڵکو بە ناوچەکانی دیکەی جیهانیش بڵاو بۆتەوە و کاریگەریەکەی ئەوە بووە کە نەک تەنیا چوارچێوەی لە چوارچێوەی زانستی ئاینی بمینێتەوە بەڵکو ئەو چوارچێوەی تێدەپەڕێنەوە گرنگی بە بوارەکانی دیکەی زانستی فەلەکی و هەروەها وێژە نەحو سەرف و تەنانەت لە بواری شعریدا دەستێکی باڵای هەیە و شعری کوردی و عەرەبی و تەنانەت بە زمانی فارسیش شعری هەیە. دیارە زانایان باسی ئەوە دەکەن کە پلەی زانستی مامۆستا ئەوەندە بەرز بووە یعنی بە جۆرێک لە مەوسوعە باسی دەکەن تەنانەت بە تاقانە و تاکە کەسایەتیەک باسی دەکەن لە مێژووی کورددا کە ئەوەندە زانستی هەبووە لەو ڕۆوە نمونێک دێنەوە تەنانەت سەڵتەنەتی عوسمانی ئەو کاتە لە سەدەی 19 دیارە پرسیارێک ئاراستەی تێکڕای جیهانی جیهانی ئیسلامی و بزەبت زانایانی ئاینی دەکات دەربارەی بابەتێک و ئەو پرسیارە هیچ کام لە زاناکانی ئاینی ناتوانن وەڵامی دەنەوە ئەو پرسیارە دەدرێ بە زانا ئیبن ئادەم دارە ئیبن ئادەم ئێوارەکەی لێی ورد دەبێتەوە، شڕۆڤەی دەکا بۆ بەیانەکەی لەگەڵ فەقێیەکانی مشاوەرەی دەکا و وەڵامەکەیان پێ دەبێ و فەقێ فێرخوازەکانیشی وەڵامەکەی ئیبن ئادەمیان بەدڵە و ئەو وەڵامە دەنێرێتەوە بۆ سەڵتەنەتی عوسمانی و جێگای دەستخۆشی بووە. تەنانەت وەکو تەنیا کەسێک کە وەڵامی ئەو پرسیارە زانستەی دابێتەوە کە زاناکانی دیکە ئەو توانای ئیبن ئادەمیان نەبوو. و هەروەها لە بوارێکی دیکە دیارە کەسایەتی ئیبن ئادەم وەکو جۆرێک لە کاریزما بووە، یعنی ئەگەر سەیر بکەین کاریگەری نەک بە تەنیا بەسەر ئەوەی فێرخوازەکانی بوو، کاریگەری بەسەر کەسانی دیکەش بووە. بۆ نمونە حاجی قادری کۆیی دیارە هەستی نەتەوایەتی ئیبن ئادەم جۆرێک بووە بە جۆرێک قوولە و کاریگەری و هەوێن و بۆ شاعیربوونی پیاوێکی هەڵکەوتووی وەکو حاجی قادری کۆیی. ئیبن ئادەم کەسایەتیکی گەورە و زانایەکی پایەبەرز بووە، کۆمەڵێک سیفات و کۆمەڵێک ئاکاری هەبوونە کە وای کردێ بێتە کەسایەتێکی زۆر گەورە. یەک لەو سیفەتە هەرە گەورانی ئیبن ئادەم لایەنی عیلمەکەی بووە، بەڵام سیفەتی دووەمی کە لایەنی عیلمەکە ئینسانێکی بەغیرەت و نیشتیمان پەروەریش بووە. هەتا مامۆستا مەسعود محەممەد لە کتێبەکەی خۆی لەسەر حاجی قادری کۆی باسی ئیبن ئادەمەکە دەڵێ ئیبن ئادەم کەسێکی زۆر نیشتیمان پەروەر بووە، زۆر کورد بووە، بەڵام ئەو کوردایەتی لە ئیسلامەوە دروست بووە، یعنی هەموو ئەوانەی لە مسلمانێتەوە دروست بە کە یەکێکی کە لە سیفەتە هەرە گرنگەکانی ئیبن ئادەم کابرایەکی حەقبێژ و زمان ڕەوان و کابرایەکی لەسەر حەق بووە، غیرەت بووە. حتا یەک لە لەو قسانی کە هەموو ئەوانەی لەسەر ئیبن ئادەم باسەکەن باس لەوە ئەکەن کە ئیبن ئادەم کاتی خۆی کە یەکەم کەس بووە تەعین بووە لە میرنشینی سۆران، هەروەها وەکو موچە و پاداشتیش شخصی یەکەم بووە، بەڵام کاتێک هەندێک هەڵەی دیتە لە میری پاشای کۆرە لە میری سۆران پێ قبول نەکرا، یعنی چەندجار داوای لێکردێ کە دەبێ ئەوەی بگۆڕێ، کە زانیتی پاشای کۆرە میری سۆران لەسەر ڕێیەکانی خۆی هەر سوورە، ئیبن ئادەم زۆر بە شانازیەوە میرنشینی سۆرانی بەجێ هێشتە، پلە و پایە بەجێ هێشتە، پۆستی بەجێ هێشتە، ژیانی گوندی هەڵبژاردە نەک بمێنێتەوە لەسەرەوەی خوانەخواستە زوڵم و ستەم بکرێ ئەوی جێ لێ ڕابگرێ. حتا لە باسی غیرەت و جوامێری ئیبن ئادەم لەسەر ئەوە لە بواری کۆمەڵایەتیش بووە، لە بواری دینیش، یعنی ئیبن ئادەم حتا مامۆستا مەسعود محەممەد یەک لەو قسانە دەڵێ ئیبن ئادەم ویستیتی بە خۆی ئایەتی من رأى حد حدیثی من رأى منکم منکرا تطبیق بکاتن، ئەگەر لە شوێنێک زانی بی بێدینی کرایە بەخۆ بۆ فەقیەکانی دەچوون قبوڵی ئەوەی ناکردن کە خەڵکێک لە دین لا بدا و کاری بێدینی بکە ئەویش تەماشا بکاتن. بۆیە بە کورتەکە دەتوانین بڵێن ئیبن ئادەم کەسێکی زانا، کەسێکی بەغیرەت، بەڵام چەندی زانیوە زیاتریش ئیشی پێکردە لەبەر هەندی ئەو کەسایەتێک گەورەی پێ دەرچوو کە ئێستا ئەمە بە شانازیەوە لەو کۆنفرانسە یادی دەکەینەوە. ئیبن ئادەمی باڵەک زانایەکی زۆر پایەبەرزە، هەر وەکو. زاناکانی تر ڕۆڵێکی بەرچاوی هەبووە لە هەموو بوارەکانی نووسین و خوێندنەوە و تەنانەت گەورەی ئەو زانایە لەوە بە دیار دەکەوی لەو دەستنووسانە و لەو نووسینانەی کە بەجێ هێشتووە کۆمەڵە نووسینێکی بەجێ هێشتووە کە هەندێکیان چاپ کراون هەندێکی تریش پێویستی بە دیراساتی و توێژینەوەی زیاتر هەیە. لەو ڕوانگەوە دەستنووسخانەی زانکۆی سۆران لێژنەیەکی زانستی پێکهێنا بۆ دیراسەکردنی ئەو زانا پایەبەرزە و ئەو دەستنووس و نووسینانەی کە بەجێی هێشتوون لە دوای خۆیەوە. ئەو کۆنفرانسی ئەوڕۆ کە لە دوو ڕۆژ پێک دێ کۆمەڵە پانێڵێک دەگرێتە خۆی. ئەو پانێڵەی کە ئێستا بەڕێوە دەچی پانێڵێکە لەسەر لایەنی ئەدەبی ئیبن ئادەم. پێنج توێژینەوە دەگرێتە خۆی تایبەتە بە ئەو شعرانەی کە ئیبن ئادەم نووسیویەتی. جگە لەوەش پانێڵی دواتر وەکو ڕۆژنامەنووس تەنانەت لە مێژووشا نووسینی هەبووە. پانێڵێکی تایبەتیش هەیە بە زمان و زمان و زانستەکانی زمان لەلایەن ئیبن ئادەم لە نەحو و سەرف و بەلاغە و تا ڕادەیەکی زۆر ئیبن ئادەم زانایەکی مەوسوعی بووە وەکو زانایەکانی پێشتر تایبەتمەندی خاصی نەبووە بە علمێک و نووسینێک لە علمێک لەبەرەوە لە زۆر بوار نووسیوێتی. ئەو جەلسەی کە ئێستا یا ئەو پانێڵی کە ئێستا بەڕێوە دەچی تایبەتە بە شعرەکانی ئیبن ئادەم. کۆمەڵە مامۆستایەکی پایەبەرز لە چەند زانکۆیەکی جیا لە دەرەوەی وڵاتیش بەشدارن و هیوادارین سوودی هەبێ بۆ هەموو لایەک. أنه لم تبق للعباد أیة حجە وذریعە کنتیجە للخماسیە. گرنگترین بەرهەم و دەستنووسەکانی ئیبن ئادەمی باڵەک ئەمانەن، علم الکلام والمنطق، علم الفلک والهندسة والحساب، علم النحو، الصرف والبلاغە، شرح فرائض، شرح المنهج فی الفقە، کتاب فی الوضع والبیان والآداب، مشکاة المنقول فی اربعة فنون النحو والصرف والعروض والمنطق، مجالس النواميس في المواعظ، سلسلة الذهب عن تاريخ حياته، كتاب في التاريخ، زبدة الأسرار، تهذيب الأصول إلى مدارك العقول، شرح الهدايا، شرح ذات الشفاء. ژیانی ئیبن ئادەم ئیبن ئادەم زۆربەی هەرە زۆری خۆی لە ژیانی خۆی لە مەنتیقەی باڵەکایەتی بووە بە حوکمی ئەوەی شوێنی لەدایکبوونی و نیشتیمانی بووە، بەڵام فەترەیەک لای پاشای گەورە موفتی بووە، موفتی ئیمارەتی سۆران بووە، هەر لە وێندەریشەوە مەلای خەتێ بوویتە یەکێک لە فەقێیەکانی ئیبن ئادەم، ئەو کاتەی ئیبن ئادەم ڕەواندوزی جێهێشتووە، مەلای خەتێی لە شوێنی خۆی داناوە وەکو موفتی ئیمارەتی سۆران، واروە ئیبن ئادەم گەشتێکی زانستیشی کردووە لە بۆ مهاباد، لەوێندەریش ماوەیەک فێری زمانی فارسی بووە، چونکە ئەدەبیاتی فارسی ئەو کاتی زۆر زۆر زاڵ بووە. ئیبن ئادەم سەفەری کردووە لە بۆ قەڵاچۆلان بە خوێندن، بەڵام فەترەیەکی کەم لەوێندەر مایتەوە. ئیبن ئادەم سەفەرێکی ئاکرێی کردووە، لە مزگەوتی حازی تووس لە ئاکرێ ماوتەوە و فەترەیەش لەوێندەر بووە. ئەتوان بڵێم گەشتەکانی ئیبن ئادەم زیاتر لە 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 بەشە کوردستانەکەی عێراق بووە، یەک سەردانی لە بۆ مهاباد بووە لە بۆ فێربوونی زمانی فارسی. بەداخەوە هێشتا بەرهەمە جومگەییە گرنگەکانی عەلامەی ئیبن ئادەم نەکەوتۆتە بەردیدی خوێنەران و هێشتا بە دەستنووسی ماونەتەوە، بەشێکشیان هەر فەوتاون. ئەگینا ئێمە بە تایبەتی لە بەرهەمە کەلامی و فەلسەفی و مەنتیقییەکانی و لە بەرهەمە زمانەوانەکانی زۆر شت دەتوانین تێبگەین، زۆر شت دەتوانین بخوێنینەوە لە دیوانە شیعرییەکەی کە بە زمانی فارسی و عەرەبی نووسیوێتی، زۆر گەوهەری گرانبەهای مەعریفی و ئەزموونی شاعیرانەی بەرز هەیە کە پێویستی بەوە هەیە کە نەفەسێکی زیاتر، دەرفەتێکی زیاتری پێ بدرێ. من پێم وایە لە ئەمڕۆ بەدواوە ئێمە زیاتر ئەو ئەرکەمان دەکەوێتە سەرشان کە توێژەرانمان هات بدەین بۆ هەڵدانەوەی لاپەڕە زێڕینەکان و تۆمارکردنی سەرنجی بەسوود لەسەر بەرهەمەکانی عەلامە ئیبن ئادەمی باڵکی. ئیبن ئادەم بە حەقیقەت زانایەک بۆ زانایەک سەرەڕای ئەوەی کە وەک لە نامەکەی شێخ ئەحمەد ئاغای دێڵزێ هاتووە بە دائیم زیاتر لە 120 فەقێ تا 160 فەقێی هەبووە، سەرەڕای ئەو هەموو فەقێ زۆرەش دیارە بە نووسینەوە زۆر خەریک بووە. ئەگەر بەردەوام. قەوڵی زۆری نەبوایە ئاخر سەد زیاتر لە سەد دانراو ئەو هەموو فەقێش دەرس بڵێوە زەحمەتە کارێک، بەڵام ئەوە هەر بە ئیبن ئادەم کراوە. سەرەڕای ئەو هەموو فەقێ زۆرە وەختی بۆ نووسینەوەش داناوە و کتێبی تەئلیف کردووە و لە کتێبەکانی ئیبن ئادەم بەڕاستی کتێبی جۆراوجۆر هەن، هەندێکیان سرف زانستێکن کە لە حوجرە دەخوێندرێن وەک عیلمی سەرف و نەحو و ئەوە ئەو شتانە، بەلاغە. هەندێکیان مێژوون، مێژووش هەم مێژووی سیاسی هەم مێژووی مەنتیقە، هەندێکیشیان مێژووی ئیسلامین وەک سیرەی پێغەمبەر کە کتێبێکی ئیبن ئادەم یەک بەرگم دیوە من لە سەفەرێکم بۆ شنۆیە بۆ خزمەتی قازی خدری لەگەڵ مامۆستا مەلا سەعید سەفەر سەردانێکمان کرد لەوێ کتێبێکی نیشانداین بە خەتی ئیبن ئادەم 490 و قسوور لاپەڕە بوو 490 و قسوور لاپەڕە کتێبێکی زۆر زەق اینجا ئەمە بەرجێکی بەرجێک بوو لە یەک کتێب. ئیبن ئادەم حەقیقەتەن زانایەکی هەڵکەوتەی سەردەمی خۆی بووە چ لە نووسین چ بە دەرس فەقێیان بە نووسینیش کە نووسینی نووسیوە بەوە پێشکەوتووی سەردەمی خۆی بۆ زاناکە هەوڵی داوە بە کوردیش بنووسرێ لەمانە کتێبێک کە ناسراوە بە عوەیسەی ئیبن کەماڵ مەتەلی ئیبن کەماڵ ئەو مەتەلە ئیبن کەمالە مقدمەکەی ئیبن ئادەم بۆ خۆی باس دەکات دەڵێ مقدمەکەم بە کوردی نووسی بوو بەڵام خەڵک تیر و توانجی لێدەنام کە چۆن من بە کوردیم نووسیوە ئیبن ئادەم سەرەڕای تیر و توانجی ئەوان ڕەت دەکاتەوە، گاڵتە بە عەقڵی ئەوانە دەکات، دەڵێ ئەوانە وەک جووچکەن لە قەپێکی خۆیان دەرچووبن. هەتاکو ئێستاکانی وەنێ من ئاگادار بم دەستنووس و نووسراوەکانی ئیبن ئادەمی باڵەکی تقریبا 14 نامی ماستەر و دکتۆرای لەسەر هاتووە کۆ هەندێک لە کتێبەکانی چاپ کراون و لێکۆڵینەوە و تەحقیقیان لەسەر کراوە بەڵام ڕەنگە بۆ سەردەمی ئێستا بە تایبەتی بۆ خوێندنگە ئاینەکانیش ڕەنگ کتێبەکانی ئادەم ئیبن ئادەم تا ئێستا نەکرابنە مەنهەج ڕاستە حاشیە لەسەر هەندێک لە کتێبە مەنهەجەکانی خوێندنی ئاینی و مەدرەسە دینیەکان نووسیوە و بە تایبەتی لە نەحو سەرفا لە بەلاغا لە مەنتیق و لۆژیکا کۆمەڵی لێکۆڵینەوەی کردووە و مامۆستایانی کورد مامۆستایانی کوردستان بە درێژایی ئەو سەردەمی ئیبن ئادەم هەتاکو ئێستاکانش زۆریان ئەو مەختوتانە و ئەو دەستنووسە و نووسراوانە کە دەستیان کەوتووە سوودی زۆریان لێ وەرگرتووە. ئەگەر بێینە سەرەتاکانی هەستی نەتەوایەتی و بیری کوردایەتی بە حاجی قادری کۆیی، مێژووی بیری نەتەوایەتی دەدرێتە پاڵ حاجی قادری کۆیی و لەو ڕووەوە حاجی قادری کۆیی مامۆستای و فێرکاری بیری نەتەوایەتی حاجی قادری کۆیی سەرەتاکەی قوتابیەک بوو لە لای ئیبن ئادەم و لەوێوە هەوێنی زانستی و بیری کوردایەتی حاجی قادری کۆیی سەرهەڵدەدا و حاجی مەلا عەبدوڵڵای باپیری مەلا مەسعود محەممەدیش بە هەمان شێوە یەک لەو کەسایەتیەوە کاریگەر بووە بە بۆچوون و بیر و باوەڕە نەتەوایەتیەکانی ئیبن ئادەم. دیارە ئیبن ئادەم لە سەردەمێک هەستی نەتەوایەتی قووڵ بووە کە ئەو فەترەیە ئەو سەردەمە یعنی لە نامۆ بووە و لەو ناوچەیەدا بیری کوردایەتی بەو شێوە نەبووە تەنانەت خەڵکی ئەو سەردەمە خەڵکی عەوام تەنانەت میر و سوڵتان و میرەکانی میرنیشنەکانیش هەوڵیان دەدا نەسەبی خۆیان بخەنە پاڵ نەتەوەی عەرەب، بەڵام ئەو جێ شانازی بە زمانی کوردیەوە دەکات، تەنانەت ناوی کوردستان چەند جارێک دێنێ و ناوی سەڵتەنەتی کوردستانیش ئەو کاتە دەبا، ئەوەش شتێکی بێوێنەیە کە ئێمە زۆر جار ئاماژەی پێ ناکەین، ئەوەش لایەنێکی شاراوەیە لەو کۆنفرانسەی کە ئەمڕۆ ساز کرا، ئەو دیوە شاراوەی ئیبن ئادەم ڕووماڵ کرا و هەروەها لە ڕووی ڕۆشەنبیریەوە. دیارە ڕۆشنبیری ئیبن ئادەم بە شێوەیەک بووە هەندێک ئەحمەد عوسمان ئەبوبەکر یەک لەو مامۆستا بەڕێزانەیە ئەو لەو دکتۆرە بەڕێزانەیە کە ئاماژە دەکا کاریگەری ئیبن ئادەم بەسەر ڕۆشنبیری کوردی ئەوەندە بەرزە ئەگەر بێت و ڕۆشنبیری کوردی باسی یان ناوی زاناکانی بواری ڕۆشنبیری بێنێ و یادیان بکاتەوە پێویستە ئیبن ئادەم لە ڕێزی هەرە پێشەوەی ئەو کەسانە بێ پێویستە باسیان بکرێ و یادیان بکرێتەوە لەبەر ئەو پێگە ڕۆشەنبیریەی هەر لە نووسراو و زانیاریەکانی کە و بەرهەمەکانی کە لایەنێکی دەوڵەمەندی کتێبخانەی کوردی بوونە و کاریگەری و ڕەنگدانەوەی بەسەر بوارەکانی دیکەی زانستیش هەبووە بە تایبەتی کە باس دەکرێ ئەوەی کە ئیبن ئادەم لە بواری بیرکاری و فەلەکناسی تیۆر و بیردۆزەی جیای هەیە و جیای دەکاتەوە لە باقی زانستەکانی دیکە کە ئیبن ئادەم پێ دەناسرێ و جۆرێک لە داهێنانی کردووە لەو بوارانە و ئەگەر سەیری ئیبن ئادەم بکەین بە شایەدی بێگانەکان عەباس عێزاوی یەک لەو. کەسایەتیە مێژوونووسانەیە لە عێراقدا، گەواهی ئەوە دەدا لە کتێبەکەی دڵ بە ناوی ئیبن ئادەم بە پێشەنگی ئەوانە دێنێ کە لە بواری نەحو و سەرفدا دەستێکی باڵایان هەبووە، ئەوەش نموونەیەکی زیندووە کە بە گەواهی بێگانە و خەڵکی نامۆ ئاماژە دەکەن کە توانای ئیبن ئادەم لە سەرووی ئەو کاتەی کە لەسەر ئاستی عەڕەب نەک کورد لەسەر ئاستی عەڕەب بۆ ناوچەکە ئیبن ئادەم دەستێکی باڵای هەبووە لە سەرووی زاناکانی دیکەوە خۆی ناوی دێنێ لە کتێبەکەی. بە قەناعەتی من لە مەسەلەی ئیبن ئادەم کە بوویتە زانا ڕاستە بەشێکی دەگەڕێتەوە سەر عائیلە و خانەوادە دەورە بینیتن، بەڵام خودی ئیبن ئادەم یعنی تەماشای ژیاننامەی کە هەوڵ و کۆششێکی زۆری کردێ جوهدێکی زۆری کردیە تا یەک لە قسەکان باس لەوە دەکرێ هەرچەندە هەندێک ڕەخنەیان لەسەر ئەو قسەی هەیە دەڵێن کاتێک ئیبن ئادەم دەرسی بە فەقیان گوتە لە ڕوستێ بۆ لە کێندرێ بووە ئافرەتێک هاتووە نامەیەکی فارسی وێ بۆ داوای لە ئیبن ئادەمی کردێ کە نامە فارسیەکە بخوێنێتەوە بەڵام ئیبن ئادەم فارسی نەزانیە فەقیەک لەوێ فارسی زانیە کە فەقیەکە نامەکەی خوێندیتەوە دوایە ژنەکە بە ئیبن ئادەمی گوتی ئەتوو ئەو مامۆستایە کە قوتابیەکەت لە خۆت زیرەکترە دەرێ ئیبن ئادەم هەستی بە نەقس کرد ناکرێ زانا دابنیش مامۆستاش بووە فەقێشی هەبوونە تەدریسیشی هەبووە بۆیە ئیبن ئادەم بڕیار دەداتن ئێرە کوردستانی عراق بەجێ دێڵێ دەچێتە کوردستانی ئەو دی و تا بە ڕەوانی فێری زمانی فارسی دەبی ئەو جا دەگەڕێتەوە نام قەناعەتی من ئیبن ئادەم خانەوادە دەورە بینی ژینگە دەورە بینی منطقە دەورە بینی بەڵام لە سەروی هەموویەوە هیمەتی خۆ چەند دەوری هەیە بۆیە ئەو بەسەرهاتی ئەمن تازە گێڕامەوە دەکرێت بکرێتە نمونەیەک هەموو گەنجەکانمان بیکەنە ئاوێنەیەک تا لێیەوە هەوڵ بدەن چۆن فێری زانست و زانیاری و گەشەپێدان بە خۆ بن. لأن المرؤوس ليس له حق الاعتراض ليس له حق في حجاجه أو في حججه نجد أنه الحقائق. ئەم ئیبن ئادەم دەرەجەی شیعریەتی لە چەنایە؟ ئایا لە شیعرە فارسیەکان؟ دکتۆر هشیار الرد فيما يخص سؤال الأخ ئەو برادەرەی گۆتی عەبوس بە مەعنا یەعنی. زۆربەی زۆری زانست و زانیاریەکانی سەردەم ئیبن ئادەم لەسەری نووسیون، مەسەلەن بۆ نموونە لە زمانەوانی، لە نەحو، لە سەرف، لە بەلاغە، لە عیلمی مەنتق، لە عیلمی کەلام، لە عیلمی بەدیع. ئیبن ئادەم لەسەری نووسیوە، یانی ئیبن ئادەم مەلایەکی ئاسایی نەبووە وەکو مامۆستایانی ئاینی ئەو سەردەمە تەنها بایەخ بە بوارێک لە بوارەکان بدەن، بەڵکو ئیبن ئادەم بایەخی بە هەموو لایەنەکان داوە، بایەخێکی فراوانی پێداوە و هەروە ئیبن ئادەم بایەخێکی زۆری بە مێژوو داوە، دوو سێ کتێبی لەسەر مێژوو هەیە، ئیبن ئادەم بایەخی بە بە فەلەکناسی داوە، کەم وابووە مەلای ئەوکات بایەخ بە فەلەکناسی بدات و شت لەسەر عیلمی فەلەک بنووسێ. ئیبن ئادەم بایەخی بە عیلمی فیقه و ئوسوڵ داوە، شەرعزانێکی زۆر زۆر بەناوبانگ بووە، کەم کەس هەبووە وەکو ئەو لەو کات لە شعرا لە شەرعا بزانێ و هەروە ئیبن ئادەم لە بواری شعریشا یەک دوو دیوانی هەیە لە مەدحی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و هەروەها لە باسکردنی پەیوەندی نیوان بەندە و خوا ئەتوانم بڵێم کۆمەڵێک بابەتی ئایینی لە شێوەی شیعرەوە داڕشتووە. ئەوە هەمووی ئەو ڕاستیانە گەورەیی ئەو زاتە گەورەمان پێشانەدا کە کەسێک بۆ وەکوو مەوسوعەیەک ئەتوانم بڵێن تەماشە بکەین لە هەموو بوارەکانی ژیان قسەی لەسەر کردووە. مەجموعەیە کتێبی باشی هەیە وەکوو تهذیب الاصول لە عیلمی اصول الفقە، میقات المعقول، ئەمانە مەجموعەیە کتێبی گرنگن، رسالە فی اثبات الواجب، حاشیەی هەیە بەسەر کتێبەکانی مەنتیق و لۆجیکەوە ئەمانە نیشانی ئەوە ئەدەن بە ئێمە کە ئیبن ئادەم دەیان ساڵ توانیوێتی وەکو مەرجعێکی زانستی وەکو مەرجعێکی فکری لە کوردستانی ڕۆژهەڵات و باشوورە و تەنانەت کاریگەریەکانیشی لەسەر ڕۆژهەڵاتی کوردستانی باکوور هەبووە، وەکو مەرجعێک مامەڵەی لەگەڵ کراوە و زانای گەورە لە بەردەستیا گەورە بوون، وەکو مەولانا خالیدی شارەزووری، وەکو مەلا محەممەدی خەتێ، وەکو ئەو کوڕەکەی مەلا ئەحمەدی کوڕی. ئەمانە مەجموعەیە زانای گەورەن کە لە قوتابخانە و مەدرەسەکەی ئیبن ئادەمە گەورە بوون و ئێستاش ئێمە خەون بەوەوە دەبینین کە حوجرەکانی کوردستان جارێکی تر ببوژێنەوە و نەمازیج و نمونەی بەو شێوە بەرهەم بهێنن بۆ گەشەپێدان و بۆ بارهێنانی نەوەی نوێ. بە حەقیقەت ئیبن ئادەم کەسایەتیەکی عالم بووە، کەسایەتیەکی زانا بووە، مێژووزان بووە، لەگەڵ سیاسەتیش تا بڵێی تێکەڵ بووە، چونکی لە پێتەختی ئیمارەتی سۆران نزیک بووە، کەسێک کە لە پێتەختی ئیمارەتی سۆران نزیکە بێ لە هەر ئیمارەتێک ئاگاداری ئەحداث دەبێ و قسەش لە ئەحداث دەکا. ئیبن ئادەم کەسێک نەبووە دەستەمۆ بکرێ. ئیبن ئادەم. لەوانە بووە کە بۆ هەر کارێکی ناڕەوا ڕووبەڕوو بەتەوە، ئینجا ئەگەر بە قسە هیچی بۆ نەکرابێ بە فەقێکان. هەر لە نامەکەی مەلا حاجی شێخ ئەحمەد ئاغا هاتووە دەڵێ ئەو 120 تا 160 فەقێی ئیبن ئادەم هەموویان مسەلح بوون، هەموویان سلاحیان پێ بووە بۆ ئەوەی ئەگەر پێویست ببێ بە چەک و سلاح داکۆکی لە مامۆستا و لە بیروڕاکانی مامۆستایان بکەن. بە حەقیقەت کەسایەتی ئیبن ئادەم هی ئەوەیە لە زۆر ڕووەوە دیراسەی حەیاتی بکرێ، دیراسەی موئەلەفاتەکانی بکرێ، بگەڕێن بە دوای شعرەکانی، شعرەکانی بدۆزرێنەوە. ئیبن ئادەم دیوانی شعری هەیە، هەر ئەو بەشە شعری فارسیانەی کە لەناو کتێبی شەرحی زات و شفا هەن، بەشە شعرێکن لەوانەیە نامیلکەیەکیان لێ دەربچێ ئەگەر دیوانێکیان لێ دەرنەچێ. کتێبەی ئیبن ئادەم کە من دیومە لە شەرحی زات و شفا لای قازی خدری هیوە نەبوو ئیبن ئادەم کتێبیشی لەبەردەست نەبوون. لەو شەرحەدا ئاماژای بە دوو کتێب کردووە، یەکێکیان تەئلیفی ئیبن الحاجی هەزارمێردی کوردیە کە کتێبێکی داناوە لەسەر شەرحی زات و شفا، بەڵام بە عەرەبی داناوە، ئەوەی ئیبن ئادەم بە فارسی دانراوە. هەروە ئیشارەدا و ئاماژە دەدا بە شەرحێکی تری زات و شفا کە عومەری ناوێک لەو عالمانەی سەردەمی خۆی شەرحی کردووە، شەرحی زات و شفای کردووە. ئیبن ئادەم کە باسی شەرحی عومەری دەکا، باسی شەرحی ئیبن الحاج دەکا، هەروا باس ناکا، هەڵیشیان دەسەنگێنی، دەڵێ قسەکەی ئەو جوانە، قسەکەی ئەو ڕاستە. ئەمە بە زانایەکی زانا نەبێت ناکرێ مناقەشە و تاوتوێی کتێبی خەڵک بکاتن. تەبعەن ئیبن ئادەم لە خلالی مەسیرەی خوێندنی خۆی زۆر گەڕایە، یعنی زارەی کوردستانی مەگەڕایە، لێرە مەنتقەی سلێمانی گەڕایە، هەروەها کوردستانی ئەو دیویشی کردیە، ئەو سێ پارچانەی هەرسێک ڕۆنیە. لە کاتی خوێندنیشی تەواو کردیە بە هەمان شێوە مەلایەتی لەو مەنتقانە کردیە، حتا لە سلێمانی یعنی ئەوەندە گەڕایە وەکو مەنتقەی ئێرە بوو، لە ئێران ئەوەندە گەڕایە وەکو ئێرە بووە، لەبەر هەندێ هەر سێ مەنتقەی بە کاملی گەڕاوە و لە هەوڵ و هیمەتی فێربوونەتە. ئیبن ئادەم شیعری نووسیوە، شیعری هەیە و دیراسەی شیعر، ئەو بەحسانەی کە ئێستاش مناقەشەی لەسەر دەکرێت لەسەر شیعرەکانی ئیبن ئادەمە، یعنی تایبەت نەبووە بە جانبێکی معەیەن، بەڵام لایەنە ئەدەبیەکەی هەم لایەنی زمان و هەم لایەنی ئەدەب دەستنووسی زۆر باشی بەجێهێشتووە کە ئەوەش پێویستی بەڕاستی بە تەحقیقکردن و ساغکردنەوە هەیە. چەند ئیشێک کراوە لەو لایەنە، بەڵام پێویستی بە دیراساتی زیاتریش هەیە. بەڕاستی زیاتر ئێستا بەو لایەنەوە هەوڵ دەدرێت کە ئەو دەستنووسانە تەحقیق بکرێن و ساغ بکرێنەوە و بڵاو بکرێنەوە. یان هەر هیچ نەبێ لە گۆڤارەکەیانا عەرزێکی بکەن لە باتی ئەوەی کە کتێبی دایکی مەکسیم گۆرکی. مطلقیته وقصورنا تأسیسا للحقیقە التالیە القائمە. کوڕی ئادەم، کوڕی عەبدوڵڵا، کوڕی محەممەد، کوڕی یوسف، کوڕی عوسمان، کوڕی ئەلیاس، کوڕی حوسێنە. بە ئیبن ئادەم ناسراو بووە. لە ساڵی 1750 زایینی لە گوندی ڕۆستی باڵەکایەتی لەدایک بووە. سەرەتا لە لای باوکی خۆی خوێندوویەتی و دواتر چۆتە مەدرەسەی مەلا محەممەد عەبدوڵڵای بایەزیدی و ماوەیەک لەوێ ماوەتەوە. لای مامۆستایانی وەک مەلا ڕەسوول گۆرانی، مەلا عەبدوڵڵای شێخانی، مەلا عەبدوڵڵای گڕاوی خوێندوویەتی. هەروەها بۆ خوێندن چۆتە مهاباد و لە ساڵی 1780 دا ئیجازەی زانستی وەرگرتووە. لە گوندەکانی مەمیخەلان و ناوبەرگە مەلایەتی کردووە. لەبەر زاناییەکەی، مستەفا بەگی ئۆغوز بەگی میری ڕواندز بە ئیمام و.